وەک ئەزانین لە هەموو شوێنێک، لە هەموو وڵاتێک هونەر ناسنامەی گەلە. لە ڕێگەی هونەرەوە ئەتوانین هەموو پەیامەکانی شوێنی خۆت بگەیەنی، ئەو وڵاتەی تێیدا ئەژی یاخود ئەو شوێنەی تێیاژی یان هەنێ بابەتی کۆمەڵایەتی بێ یاخود مێژوویی بێ ئەتوانێت لە ڕێگەی هونەرەوە بیگەیەنیت. ئینجا من ئەمڕۆ ئێستا لەبەردەم کۆنترین سینەمای شاری هەولێرام کە ساڵانێکە داخراوە، ڕۆژانێک ئەم سینەمایە جمەیە هات لە بینەرا کە خەڵکان بە تایبەت کاتی بۆنەکان بەر نەئەکەوت کە بچن سەیری سینەما بکەن، ئەبوو سەرەی بۆ بگرن، بەڵام ئێستا ئەوەتا داخراوە. بەڵام لەگەڵ ئەوەشا لە ئێستایا چەند سینەمایە کراوەتەوە لە شاری هەولێر. اینجا من ئەمەوێ ئەمڕۆ ڕای چەند کەسێک وەربگرم بزانم بۆچی ئەم سینەمایانە داخراون و وەگرنگی پێنادرێ و تا چەند بینەر هەیە بۆ ئەو سینەمایانی کە ئێستا کراونەتەوە و خەڵک زیاتر حەزی بە چ جۆرە فیلمێکی سینەماییە. ئینجا وەرن لەگەڵمانە بن تاوەکو لە گەڕانەکەمان بەردەوام بین. ئێستاش لە یەکێک لە سینەما کۆنەکانی شاری هەولێرین، سینەما سیروان، کە ماوەی چەند ساڵێکە داخراوە. ئینجا من ئێستا ئەمەوێ لەگەڵ خاوەنی ئێرەیە قسە بکەم و بزانم هۆکاری داخستنی ئەم سینەمایە چی بووە و لە ساڵانی کۆنا بینەری چۆن بووە. با بڕۆین. سڵاو لێ بێ کاک دارا. بەخێر بێن سەرچاوم. بژی زۆر سپاس. تۆ ساحێبی سینەما سیروانی وایە؟ بەلێ. ئەمەوێ بزانم لە ساڵی چەنەوانێ تۆ ئێرەت وەرگرتووە و تا ساڵی چەنیش بەردەوام بووە؟ لە ساڵی 1980 ئێرەم وەرگرت وەکو کرێ. بەڵێ. بەردەوام بووین تا ساڵی 2010. تا ساڵی 2010. بۆچی داخرا؟ بەخوای بڵێن ئەسباب زۆر بوو، هۆکار زۆر بوو. ئەو ئەنتەرنێتە بەڕاستی زۆر تەسیری لە سینەماکان کرد. بەهۆی مۆبایل و ئینتەرنێتەوە تەسیری لە مۆبایل ئێستا بە خۆت دەزانی هەموو شتەکە ئینسان ناو بەرچی خۆیتی نە ماڵێ هەیتی هەموو کەس هەیتی هەرچی بوێ لۆ خۆی تەمەشا دەکا سەری ئەمەوێ باسی ئەو کاتەم بۆ بکەی بینەری باشی هەبوو سینەما خەڵک زیاتر حەزی بە سەیرکردنی چ فیلمێکە کرد؟ سینەما شتێکی تایبەت بوو. یانی فەرقی هەبوو لەگەل تەلەفزیۆن و لەگەل شتی تکە خەرک تامەزرۆی سینەمای بوو دەهات سەیری دەکرد و یانی هەر هەتا عایلەش دەهات. خۆت وەکو خاوەنی سینەما سیروان حەزە بە هیچ فیلمێکی سینەمایی هەبوو سەیری بکەی؟ بەلێ هەموو جۆرە فیلمێکمان نمایش دەکرد. لێرە؟ بەلێ. زیاتر چ فیلمێک خەڵک بینەری بوو زیاتر حەزیان لێ بوو؟ هیندی، فیلمی یابانی. ئەوانە ڕوادیان زۆر بوو. ڕاستە. باشە کاک دارا ئەمەوێت باسێکی کاتی کۆن بۆ بکەی کە لەو کاتەیە کە سینەما سیروان هەبووە لە ساڵی هەشتاوە تۆتت وەرم گرتووە. باشە تۆڵەی لەبەر ئەوەی کە هیچ هاوکاریەکمان نەکرا داخراوە ناتەوێت جارێکی تر دووبارە ئەم سینەمایە بکەیتەوانێ؟ بەخوای ناوەڵا چکە ئێستا سیستەمی سینەما گۆڕاوە وەکو جاران نییە تا وەکو لە ئەو مۆڵانە ئێستا سیستەمەکانیان وەکو جاران نییە شتی تازە هاتیە ئەجیزەی تازە هاتیە ئیمە هەر وەکو کۆن بوو هەر وەک خۆی مابوو دوایە ئەمە نەمانتوانی سینەمای نۆژەن بکەینەوە لەسەر سیستەمی تازە مەسارفەکەش زۆر گران بوو لە سەمە ڕادەوەستاگە مانتانی بە سینەمای نۆژەن بکەینەوە. ئێستا بەڕێزێک هەیە لە ناو هەولێرا هەر لە گەڕەکی تەیراوە کە لە ماڵەکەی خۆیا شوێنێکی جەوهەری پێ دەدەین. بەڵێ بەڵێ کاک جەوهەر بەلێ ئێمە دەیناسین. سەردانیشی ئەکەین کاتی ئینشەڵڵا. ئەوە ساحێبی سینەما سەلاحەدین بوو. ساحێبی سینەما سەلاحەدین بوو ئەو. بەلێ. بەڵێ ئێستا لە ماڵەکەی خۆیا سینەمای داناوە بەبێ هیچ بەرامبەرێک خەڵک ئەڕوا سەیری فیلم ئەکات هەر وایە. فیلمێک ئارەزووی لێ بێ. وایە. بۆ ئێوە هاوکار نابن لەگەڵ یا و وەکو کاتی کۆن سینەما بۆ نە شوێنەکەی بەڕێزت بێ یاخۆ هەر شوێنێکی تر بێ هاوکاری یەکتر بکەن وەکو هەمووتان بەیەکەوە کارێکی هونەری. وەکو پێم گوتی ئێستا خەڵک تامەزۆی سینەمای نیە نایەن لە سینەمای ئێمەش ناتانین یعنی ئەو مەسرفەی بکەین باش خەڵکەکە نیە ئەوەی کە دێتن هەموو برادری خۆمانە دۆستی خۆمان دێن یعنی بێگانە نایەتن. لەبەرئەوەی ناتوانین یانی سینەمای تازە دابمەزرێنینەوە. ڕاستە. ئێستا ئەم شوێنە بۆچی بەکاردێت؟ ئەم بۆ هیچ سینەما هەر وها ماوە بەتاڵ ماوە. خۆم لێرە ماوە تاوەکو ئینتیزار دەکەم حکومەت تەعویزێکمان بداتێ ئەوەندە ساڵە لێرە حەق خۆمان وەگرین لە حکومەت. یانی ئێستا هیچ کارێکی تری تیا ناکرێ بەس هەر پێشتر بۆ سینەما بەکار سینەما بوو هەر بۆ سینەماش بەکەڵک دێ.